خزانی اندونزین جنو منداڵی بچوک لە خراپترین هەلو مەرجی کارکردندا بەدوای بەنرخترین کانزادا دەگەڕێن زێر لە شوێنێکی دیکە بەدوای زێردا دەگەڕاین سەرەتا ڕۆژانە 1 گرام 2 گرام دەدۆزینەوە دواتر وردە وردە کەم دەبێتەوە بۆ 100 گرام هاتین بۆ ئێرە لێرە خیوەتمان بۆ خێزانەکە هەڵداوە لە پشتیەوە دارانەوەی ئێستا شوا لێرە وردە وردە کەم دەبێتەوە دەبێت بچین بۆ شوێنێکی دیکە هەر ئەوەندە پەیدا دەکەن کە بەشی کڕینی برنج و خواردن و ئیندۆمی بکات بۆ خێزانەکە بە درێژایی ڕۆژ بەبێڵ چۆ و لمی کەنار ڕووبارەکە دەخەنە نێو بێژنگێک و بە ئاوی ڕووبارەکە دەیشۆرن وردە لم و پارچەی زێڕی زۆر بچووک لە بەشێکی دیکەی بێژنگەکەدا گیر دەخۆن و بەو شێوەیەش زێڕە خاوەکە لە لمی ڕووبارەکە جیا دەکەنەوە ئەو زێڕەی لێرە دەیدۆزنەوە لە دەنکەخوێ زۆر ورترە لە ڕۆژێک بانی کاژێر شەشی بەیانی تاک و شەشی ئەوارە کار دەکەن گرامێک دوو گرام دەدۆزنەوە ئەو گرام دوو گرامە گرامێکی بە 600 هزار رۆپیە دەفرۆشن یعنی دەکاتە نزیکەی 30 دۆلارێک خێزانەکان لێرە لە کەناری ڕووبارەکە دەمێننەوە لە تەنیشتی ڕووبارەکەش خانووی کاتیان دروست کردووە کە لە خانووە کاتیەکەیان دەمێننەوە بەڵام دەڵێن ئەوەی کە لێرە دەیدۆزنەوە ئەو زێڕە بچووکەیەت بەڵام لە شوێنی دوورتر دەتوانن پارچەی زۆر گەورەتر بدۆزنەوە لەوێ نرخی شتومەک گرانە ئەوەی کە دەیدۆزیتەوە دەبێت بیدەی بە خۆراک و پیداویستەکانی دیکەی ڕۆژانە قاسم و برا بچووکەکەی پێشتر لە شاخەکانی دوور لە ڕووبارەکە بەدوای زێڕدا دەگەڕان کاتێک لە شاخەکانی سەرەوە کارم دەکرد هەندێک جار پارچە زێڕی ئەوەندە گەورە 4 گرامم دەدۆزیەوە هەندێک جاریش ئەوەندەی ئەمە 2 گرامم دەدۆزیەوە بەڵام لەبەرەوەی گەیشتن بە ناوچە شاخاوەکان قورسە نرخی خۆراک و پێداویستیەکانی دیکە 4 بۆ 5 هێندە بەرزترە لەوێ پارچەی گەورەتر دەدۆزیەوە بەڵام دواجار داهاتەکەت هەمان داهات چونکە ئەوەی دەیدۆزیەوە دەبێت لە کڕینی خواردن و شتومەکدا خەرجی بکەیتەوە زێڕ لە فۆرمی سروشتیدا لە نێوان چینی بەرد و تاوێردا دروست دەبێت کاتێک کە ئاوی گەرم لە چینی ژێرەوەی زەوی بە نێو درزی تاوێرەکاندا بەرەو سەرەوە دێت کۆمەڵێک کانزا لەگەڵ خۆیدا دەهێنێتە چینی سەرەوەی زەوی دوای ساردبوونەوەی ئاوەکە کانزای زێڕ لە نێو درزی تاشەبەردەکاندا گیر دەخوات دواتریش بەهۆی داڕوخان و فشاری ئاوەوە ئاو هەندێک لەو زێڕە لەگەڵ خۆیدا دەبات و تێکەڵی ڕووبارەکان دەبن لە ڕێگەشتا بەهۆی نەرمی زێڕەوە زێڕەکە پارچە پارچە دەبێت بۆ پارچەی زۆر ورد و تا لە سەرچاوەکەی دوورتر بکەوێتەوە زێڕە سروشتێکە ورتر و ورتر دەبێت ڕۆژ عەلیزاڵە ڕووداو پاپوا ئیندەنوزیە